ئێمە ئەمڕۆ ئەو پلانە ڕادەگەێنین بۆ هاوڵاتیان لە سنووری گرمیان. دیارەوە فەرمانی بەرز بەڕێبەری هاتوچۆی گرمیان سرجەم ئەفسەران و کارمەندان لە پێش ڕۆژانی جەژنەوە تا دوای جەژنی قوربانیش لە ئێشگریدا دەبن لە خزمەتی هاوڵاتیانە دەبن لەسەر شەقامەکان لە بەیانیکی زووەوە لە کاتژمێر حوتەوە تاکو درنگانێکی شەو تاکو ئەو کاتێکە هاوڵاتی و ئۆتۆمبیل پێویستی بە دەستگای هاتوچۆ بێت. دیارە لەگەڵ ئەوشدا ئێمە سرجەمە و ئامێر و کەلوپەلانێکە لە بەردەستمانە ئێمە بەکاری دێنین لەسەر شەقام لێرۆ بە باشمانزانی ئاگاداری هاوڵاتیان بکەنەوە کە کامیلێ چاودێری هەر ئیشی خۆی دەکا بۆ ئامێرە سمارتانە تر کە لامانە ئێمە کاری پێ دەکەین بە تایبەت ئامێری PDA کە پێویستە هاوڵاتی لەوە بە ئاگا بێ ئەم ئامێرە لەلایەن ئەفسەرانی هاتوچۆیە لە هەر شوێنێک لە هەر کاتێکا بێ ئەتوانێت سزای ئەو کەسەبدا ئەو شۆفێرەدا کە سەرکێشی و سەرپێچی دەکا و بە کورتەنامەیەکەوە ڕاستەوخۆ ئاگادار دەکرێتەوە لەو سزایی کە دراوە. لەگەڵ ئەوەش لۆری و ئۆتۆمیلی بارهەڵگری ئەمە قەدەغی دەکەین داوایان لێ دەکەین لە هاوڵاتیان کە بەکاری نێنن لەبەرەوەی ئاستەنگ دروست دەبێت لەسەر شەقام. لەگەڵ ئەمانشدا بە هەموو شێوازێک لە بازگەکان ئێمە ڕێگە نادەین مناڵ بکرێتە پشتی پیکابەوە یان ماتۆر سکیل بەکار بێنرێ بەبێ بەکارێنانی ئامرازەکانی بێوەیی و لێرە شوێمە داواکەین لە هاوڵاتیان کە هاوکارما بن وەک چۆن دەستگای هاتوچۆ لەگەڵ سرجەم دەستگاکانی تری دەستگا ئەمنیەکان برایانمان لە ئاساش لە پۆلیس لە تەندروستی ئەوانش هاوکار دەبین بەیەکەوە لە ڕۆژانی جەژن مێ دەکەین هاوڵاتیانیش هاوکار و هەماهنگ بێ لەگەڵ سرجەمەوە دەستگانە بۆ ئەوەی بتوانانی ئەم جەژنەوە و جەژنی پێشوو بە سەلامەتی تێپەڕێنین بەبێ ئەوە هیچ حاڵەتێکی گیانە دەستدان هەبێت. ئێمە یەکەم بۆ گەشتیارەکان ئێمە بە دیارە سوولمان کردۆ لە ئەو چەند بەڕێزێک سپۆرە لە بواری زمانوانی چه عەرەبی بێت چه فارسی ڕێنمایی هاتوچۆی ما وەرگەڕاندە سەرەوە دوو زمانە و لە سبەینی و لە بازگەکانە دابەشی دەکەین بۆ ئەوەی کە فاسمۆقت بێمە هیچ کێشەمانە لە بەرەوە تاکو ئەم دەقە من قسەکەم ئێمە لە چوارچێەوەی دەوڵەتی عێراقین بۆیە یاسای هاتوچۆ لە بەسرە تاکو دووەگەر هەمان یاسای ژمارە 76 ساڵی 2004 کە جێبەجێ دەکرێت بۆ ئەوەی کە ئەو مێرد منداڵ و ئەمانەوە کە مۆڵەتیانە بێمە بە هیچ شێوازێک ڕێگیان پێنادەین بە پێی مادەی 21 دەیاندێنمە دادگا ئەو ئۆتۆمبیلانش کە تابلۆی پێوەنی ئێمە ڕێگیان پێنادەین لەبەرەوە مادەی 12 لە یاسای هاتوچۆڵێ ئۆتۆمبیل جێدا سەر شەقامی بێت تابلۆی پێوە بێت تابلۆی پێوە بێت بە هیچ شێوازێک ئێمە ڕێگەی پێنادەین لەسەر شەقام هاتوچۆ بکەم. دەست خۆشە هاوڵاتیان نتوانن بڕۆن داوای لەبەر نەکەین تاخیرمان کردن خۆتانە.